ئافرەتێک لە دنیاە چوار شووی کردووە، ئایا ئەم چوار شووی کردووە لەو دنیا لە بەهشتا ئەچێتە لای کوامیان؟ کوامیان؟ ئەبێتە خێزانی کامیان؟ خێزانی کوامیان؟ پرسیارێکی جوانە ئەمە، پرسیارێکە طبعا زۆر جار ئەکرێت لە ناو مەجلیس ئەمانە. ئافرەتێک ئەگەر چەند شوویەکی کردبێ، یعنی چەند پیاوێک، لە هیچیان تەلاق نەدرابێ، چونکە ئەگەر تەلاق بدرێ، لە هەر پیاوێ تەلاق بدرێتە، ژنی ئەو پیاوە ناوێ لە باشدا. بەس شووی کردێتە ئەم مردووە، شووی کردێتە ئەوێتیان مردووە، شووی کردێتە ئەویتریان مردووە، لە ئەخیرا لە قیامەتا لە بەهشتا ئەبێ بە ژنی کام لەمانە؟ ئەبێ بە ژنی کام لەمانە؟ طبعا ئەمە علەمایان سێ ڕەئیان وتووە لەم بارەیەوە. ئەوەی کە من بینیومە، سێ ڕەئیم بینیوە. ڕەئی یەکەم لەسەر ئەوەی کەوا بۆ کامیانە، زانایان ئەڵێن بۆ ئەو کەسەیانە. هەندێک لە زانایان ئەڵێن، ئەمە ڕەئی یەکەمە، ئەڵێن بۆ ئەو کەسەیانە ئەبێ کە لە هەمویان ئەخلاقی جوانترە. کامیان لە هەمویان ئەخلاقی جوان؟ دیارە بەرامبەر بە ئافرەتەکە زیاتر، زۆرتر ڕێزی گرتووە لێ، زۆرتر خۆشی ویستووە، بۆ ئەویانە. والله أعلم. ئەمە ڕەئیەکە. ڕەئی دووەم ئەڵێن ئافرەتەکە مخەیەر ئەکرێ، خۆی هەر کامیان هەڵبژێری هەڵێبژێرێ. ڕەئی سێیەم ئەڵێن بۆ ئاخردانەیانە. ڕەئی سێیەم ئەڵێ بۆ کامیانە؟ ئاخر کەس. طبعا ئەم ڕەئیە زۆر لە زانایان لەسەر ئەم ڕەئیەن، چونکە هەندێک بەڵگەی لەسەر ئەهێننەوە. یەکێک لەوانە ئەڵێن سەحابەیەکی پێغەمبەر صلی الله عليه وسلم وتوێتی بە خێزانەکەی، وتوێتی لە دوای من ئەگەر ئەتەوێ لە بەهشتا لەگەڵ منابی، لە دوای من شوو مەکە کەسی تر، چونکە گوێم لە پێغەمبەر بووە صلی الله عليه وسلم فەرموویەتی ئەو جۆرە ئافرەتانە کە چەند پیاوێکیان هەبووە و مردوون، لە بەهشتا بۆ ئاخیرەکەیانە ئەدرێ، بە ئاخیرەیان، ئاخر کەسەکەیان. و ئەشڵێن بۆیە ژنەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم لە دوای پێغەمبەری خوا تعالی مەنعی کردووە شوو بکەن، لەبەرئەوەی بۆ تەنها بۆ پێغەمبەر بن صلی الله عليه وسلم. ئەمە ڕەئی علەما. ئەوەی کە من بیستومە، خوای پەروەردگار زۆر بە ڕەحمە، بەپێی ئەوەی کە خۆی ئەفەرمێ لە قورئانی پیرۆزە، دەقێکی صریح لە قورئانی پیرۆزە ئەفەرمێ لە بەهەشتا ئەهلی بەهەشت لهم ما يشاءون فيها، لهم ما يشاءون فيها، یعنی ئەوەی کە حەزی لەکەن بۆیان هەیە لە بەهەشتا. ئەهلی بەهەشت ئەوەی حەزی لەکەن بۆیان هەیە. ئەی تەماشایەکەی ئەگەر بڵێ بۆ ئەوەیانە کە ئەخلاقی لە هەمووی جوانترە، ئەی ئەوەکان ترش ئەهلی بەهەشتن، ئەو پیاوەکان تر، ئەی ئەوان چی بکەن؟ ئەوان حەز لەو ژناکەن، ئەی ئەوان چی بکەن؟ ئەگەر بۆ بڵێ ژنەکە مخەیەر ئەکرێ، ئەی پیاوەکان چۆن مخەیەر نەکرێن؟ ئەوانش حەزەکەن لەو ژنێکی بەدڵیان بۆ ئەمانە. ئەگەر بڵێ ئەدرێ بە ئەخیرەکان، ئەمە نە ڕەغبەتی ئەو پیاوەکان تری تایە کە ئەوانیش لهم ما يشاءون، و نە ڕەغبەتی ژنەکەشی تایە، بەڵکو ئەم ژنەی ئەخیرەکەی پێخۆش نەبێ، ئەوەڵەکەی پێخۆش. خۆ مەرجنی هەر ئەخیرەکە باش دەرچی، لەوانەیە جار وایە ئەوانی تر باشتر بن لە ئەخیرەکە. بۆ ئەوەی لهم ما يشاءون بێتە جێ، ئیلا خوای تعالی ئەو ژنە تعویز ئەکاتۆ، یعنی لای ئەو پیاوانە تعویز ئەکاتۆ بە حور العینی وا کە ئەو ژنە لە بیریان بچێ و داوای نەکەن تاوەکو مەشیئەتەکان نەیەتە جێ. وصلى الله وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.